ئەمڕۆ بەشداربووانی شاری کەلاری نوێ کە پرۆژەیەکی تایبەتە بە یەکەی شتەجێ بوون لە بەردەمی داری گرمیان لە باشێری کەلاری ناوەندی دارەکە گردبوونەوەیەکیان ئەنجامدا و یاداشتێکیان ئاراستەی ئیدارەی گرمیان و داواکاری گشتی گرمیان و پارلەمانی کوردستان و سینگەی سلێمانی و ئەنجومەنی پارێزگای سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی و بەرهەمهێنانی سلێمانی کرد بەڕێزان ئێمە وەکو بەشداربووانی پرۆژەی کەلاری نوێ لە بەرواری یەکی سێ ساڵی 2012 گرێبەستێکمان واژۆ کردو لەگەڵ کۆمپانیایەک بە ناوی کۆمپانیای کۆردیکۆ بۆ دروستکردنی شوێنی شتەجێ بوون بۆ ئەوەی لە ماوە 24 مانگدا خانووەکانمان بۆ تەواو بکەن و بڕۆینە خانووەکانمان بەڵام بەداخەوە کۆمپانیای نابرا نەیتوانی لە ماوەی یاسایی خۆیدا پرۆژەکەی تەواو بکات داواکارین لەلایەنە پەیوەندیدارەکان ئەو داواکاریانەی هەمانە بۆمان جێبەجێ بکەن یەکەم لێسەندەوەی پرۆژەکە لە کۆمپانیای نابراو و بدرێت بە کۆمپانیایەکی تر بۆ ئەوەی بەتەواوی پرۆژەکەمان بۆ جێبەجێ بکەن دووەم لێپرسینەوەی جددی بکرد لە ڕێگەی یاسا لە کۆمپانیای نابراو و گەڕانەوەی ئەو پارانەی کە بۆ تەواوکردنی پرۆژەکە وەرگیرا بوو بدرێت بۆ کۆمپانیایی کە پرۆژەکەی پێ دەدرێت بۆ تەواوکردنی لە 24 مانگەی خۆیشا وادەگەی خۆی تەواو نەکردەیە ئەمجارەوە بەرهێنانی سلێمانی هەستا بە 15 مانگ بە درێژەی بۆ پرۆژەکەی بدات بۆ ئەوەی تەواوی کات کە چواردەی پێنجەکە بەڵێ ئیتر ئەو 15 مانگەی بە بیانی جیاواز و بۆ خۆیان هێنایەوە دو 15 مانگیان پێداوە ئەم خەڵکی شەڕیشمان کاتی قسەشمان نەکردو هەتا گەیشتە ئەم قەیرانە و ئەمانە دوای ئەوە چی هەڵساوە چی کردی هەڵسا 4 مانگی تری بۆ زیاوە کردەیە هەنێ کەسمان هەیە لە کرێشیەیە مانگەنە کری ئێدا بەڵام ئەو پرۆژە بێت تەواو بکرێت لە 15 پێنج مدەکی درێ درێژ کراوەتەوە بووی کەچی لە 15 پێنج تەواو نەبوو ئێمەش داواکاری لە حکومەت ئێستا ئەو پرۆژە ناو غەرامی ڕۆژی 7000 داواکاری لە حکومەت بتوانێت ئەو پارەی لێ ببرێت و بە ئیجراتی یاسایی خۆی بگەنێت جێگری سەرپەرشتیاری ئیدارەی گرمیان بۆ کاروباری هونەری وەڵامێکی دڵخۆشکەری پێ نییە بۆ بەشداربووانی پرۆژەی شاری کەلاری نوێ خۆشبەختانە ئێستا بۆ ئەوەی بۆ ڕێگریکردن لەوەی کەوا بە هیچ شێوەیەک پارەی پرۆژەکە نەچێتە جیرفانی هیچ کەسێکەوە ئێستا حسابێک کراوە حسابێکی بانکی کراوەتەوە بە ئیمزای بەڕێز سەرپەرشتیاری ئیداریی گەرمیان و بەڕێز سەرۆکی دەستەوە بەرهێنان نەبێت هیچ کەسێک ناتوانێت لەو پارەیە سەحب بکات بۆ پرۆژەکە واتە هەر کاتی ئەو پرۆژەیە چووە پێشەوە ئەنجام درا بە پێی کاری ئەنجام درا و ئەتوانرێ پارە بدرێ بەو پرۆژەیە کە ئەمەش گەرنتیەکە بۆ ئەوەی پرۆژەکە تەواو بێت تا ئێستا 15 مانگ تێپەڕیوە بەسەر تەواوکردنی وادەی پرۆژەی شاری کەلاری نوێ بەشداربووانی پرۆژەیەشتە چاوەڕوانی دان و جەختیش دەکەنەوە کە ئەوان بەردەوام دەبن لەسەر کاری مەدەنی و دەربڕینی ناڕەزایی تاوکاتەی کە داواکانیان جێبەجێ دەکرێ و دەبنە خاوەنی خانووی خۆیان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان